پەیامنێرمان بڕوا ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵ میوانەکەی ڕێکان جەمال، بەڕێوبەری لیژنە هاوبەشەکانی قایمقامیەت قسە و گفتوگۆ دەکەن لەسەر ئامادەکاریەکانی با بڵێین مانگی ڕەمەزانی پیرۆز کە لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە کراوە. دیارە هەندێک کات یاخود با بڵێین ڕەمەزانان بۆنەکان دەرفەتێک دەبێت بۆ قۆرخکردن، بەرزبوونەوەی نرخی کاڵا و شمەکان. لیژنەکانی قایمقامیەت ئامادەکاریان تایبەت بەم بابەتانە کردووە و هەم لە نرخی شمەک و کاڵاکان و هەم لە کوالێتی شمەک و کاڵاکان و پاشان سزادانی هەر فرۆشیارێک کە سەرپێچی بە نرخی فرۆشتن و فرۆشتنی یاخود ئەو بابەتانە بکە کە نرخەکەی گران دەبێت و هاوکات کوالێتی خراپ بێت. تایبەت بەم بابەتە بڕوا لەگەڵ میوانەکەی گفتوگۆ دەکات. بڕوا فەرموو، بەرنامە لای تۆیە. میرەبان سڵاو لێبێت، بەیانیت باش. هەڵبەت وەکو هەموو ساڵێک لە مانگی پیرۆزی ڕەمەزاندا لیژنە هاوبەشەکانی قایمقامیەت با بڵێین ڕێکارەکانیان چڕ دەکەن، وەروەها ئەو هەڵبەتانەی کە بۆ دەست بەسەرداگرتنی شتە بەسەرچووەکان، وەروەها ئەو دوکاندارانەی کە زیادەڕەوی دەکەن چڕ دەکەنەوە. من دەمەوێت بچمە لای کاک ڕێکان، سەرۆکی لیژنەکان، لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی. کاک ڕێکان سڵاو لێبێ، دەمەوێت بزانم کە ئەو ڕێکارانە چییە کە لە مانگی ڕەمەزانی پیرۆزە ئێوە گرتووتانەتە بەر؟ بەڵێ سپاس بۆ ئێوە، سپاس بۆ ئەم دەرفەتە. هەڵبەتە بەهۆی هاتنی مانگی ڕەمەزانی پیرۆزەوە خواستێکی زۆر لەسەر خۆراکە بە هەموو جۆرەکانیەوە. تەبعەن لەسەر ڕاسپاردەی بەڕێز قایمقامی قەزای مەڵبەندی سلێمانی لیژنەکانی ڕاسپاردووە هەم بە ڕۆژی هەینی یەکی سا مەسەلەی ئێمە دوێنێ هەر لە دەستپێکی هەر لە بەیانەکەوە تاکو کاژێر نزیکی 6 ئێوارە لیژنەمان هەبووە، بە هەینیش خەفەراتمان بۆ لیژنەکان دەکرد بە سەرپەرشتی لیژنەی باڵا. بەردەوام دەرچوونمان هەیە. لە دوای ئەو گەڕان و پشکنینە کۆمەڵێک مەوادی خۆراکی زۆر دەستی بەسەرا گیرا، کۆمەڵێک ڕێنمایی نوێ سەبارەت بە شەربەت فرۆشەکان دەرچووە، پێیان جێبەجێیەکەین و بەردەوامین ئێمە لە پشکنین و گەڕان بە دوای ئەو مەوادە خراپبووانە. زۆر جار ئێمە کۆمەڵێک کێشەمان هەیە، کۆمەڵێک مەواد وەکو لە ڕووی expiry expire نەبووە، بەڵام خراپ هەڵگرتنی، بۆ نموونە ئەو شیرەمەنیانەی کە لەسەر دەستگێڕەکان ئەفرۆشێ، هەرچەند هەموویمان قەدەغە کردووە، دەستی بەسەرا ئەگرین. بۆیە ئەبێ هاوڵاتیان چیدی ئەوەنە وشیار بن لەو فرۆشیارە لەو بازرگانە وشیارتر بن بۆی کە مەوادی نزیک expire. تکایە تکایە هەوڵە، چونکە ئێمە وەکو یاسا وەکو قانون ناتوانین یەک ڕۆژیشی مابێ مەوادی ماوە بەسەرچوو بگرین، بەڵام بەبێ هاوڵاتیەکە خۆی چی دی ئەو مەوادانە بەکارێنێ کە نزیک expire. ڕاستە لە ڕووی نرخەوە لەوانەیە discount ێک یان نرخەکەی کەم کاتەوە، بەڵام لە ڕووی quality یەوە لەوانەیە باش نەبێت، زیان بە تەندروستیان لەوانەیە لەو ئەو ماوەی کە ماوێتی لە کاتی بەکارهێنانە ئەو کڕیارە نەتوانێت بەکاری بێنێ. بۆیە ئەمانە هەمووی زیانی ئەبێت. تکامان وایە هاوڵاتیان هاوکارمان بن، هەچ دیاردەیەکی نامۆیان بینی هەم لە ڕووی نرخەوە هەم لە ڕووی quality یەوە دەست بەجێ پەیوەندی کەن بە ژمارە تەلەفۆنی 0770 867 77 77، هەروەها ژمارە سەی GCC کە بە بەردەوامی هێڵێکی گەرمە پەیوەندیمان پێوەکەم. ئەو شتانەی کێ ئەو دەستان بەسەردا کردووە زیاتر چی بوون؟ یعنی زیاتر ئەو مادە بەسەرچوانە لە چ بابەتێک؟ زۆربەی زۆری لە میوەیا تیایەتی، لە مەوادی خۆراکیا تیایەتی، لە هەموو مەوادە خۆراکیەکان و بە هەموو نەوعەکانی تیایەتی، چ جاوی لە پسکیت، لە نەستەلە، لە شەربەت، لە شیر، هەموو ئەو مەوادانە و کۆمەڵە سەوزە و میوەی زۆر زۆر دەستمان بەسەرا گرتووە کە و دوێنێش هەر لە هەڵمەتەکەی دوێنێمانا کۆمەڵێک دەستگێڕ لە ناو بازاری شاری سلێمانیا کۆمەڵی میوەی خراپبوویسی بەسەر هاوڵاتیانە ساغ کاتەوە، دەست بەجێ هەمووی دەستی بەسەردا گیراوە. دەربارەی بابەتی خورما کە ئێستا هاوڵاتیان زۆر بەکاریێنن، ئەوان یانی بڕی دەست بەسەرداگرتنی چەندە، هەروەها چەند زیادەڕیی تێدا کرا؟ بەڵێ، لە یەکەم ڕۆژی ڕەمەزانەوە تاکو ئێستا نزیکەی تەن و نیوێکە دەستمان بەسەرا گرتووە کە لە پشکنینا دەرنەچووە. ئێمە ئەو مەوادە خۆراکیانە دەست بەجێ دەینێرین بۆ پشکنین کە پشکنینی بۆ کرێ، لەسەر ئەنجامی پشکنینەکە بڕار دەرین. ئەوەی کە دەرچوو لە پشکنینەکە ڕادەستی خاوەنەکەی کەین، ئەوەی کە دەرنەچوو دەست بەجێ تەلەفی ئەکەین. هەڵبەت لە مانگی پیرۆزی ڕەمەزاندا هەندێک بەشێک لە دوکانەکان زیادەڕەوی لە نرخدا دەکەن یاخود با بڵێین نرخی زۆر لەسەر کاڵاکان دادەنێن، ئێوە تاوەکو ئێستا هیچ با بڵێین سەرپێچێکی لەو جۆرەتان تۆمار کردووە؟ گەر تۆمارتان کردووە چەند؟ پێش هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان سەرجەم قەسابەکانی شاری سلێمانی ئاگادار کراوەتەوە کە بە هیچ شێوەیەک نرخ زیان نەکەن و نرخی کیلۆیەک گۆشت لە 20,000 زیاتر نەبێت. ئەمە سەرجەمیان ئاگادار کراونەتەوە. هەتاکو ئێستا وەکو حاڵەتی گرانفرۆشی نەهاتووەتە بەردەستمان، بەس بێتە بەردەستمان پێشتر ئاگادار کراونەتەوە، دەست بەجێ ڕێکاری یاسایی توند، داخستنی شوێنەکەی و ڕووبەڕووی یاساشیان دەکەینەوە. زیاتر ئەو سەرپێچیانە چی بوون کە ئێوە لەم مانگی پیرۆزی ڕەمەزاندا یەعنی تۆمارتان کردووە؟ کۆمەڵێک کارگەی شیرینی. وەزانی شیرینی سا خواستێکی زۆر لەسەرە کۆمەڵی تێبینیمان لەسەر کۆمەڵێک دوکانی ترشیا دەبووە قەسابەکان سەرجەمی ئاگادار کراونەتەوە کۆمەڵە موادی خۆراکیمان دەست بەسەرا گرتووە کۆمەڵێک موادی خۆراکیمان دەست بەسەرا گرتووە کە خراپ هەڵگیراوە بڵێن ماوەی expire ەکەی ماوێتی بەڵام خراپ هەڵگیراوە ئیش هەر خۆی لە خۆیان زیان و زیانی تەندروستیە بێ بۆیە دەستی بەسەردا گیراوە جۆراو جۆرن ئێمە سێکتەرەکان ئێمە جۆراو جۆرن مەسەر بۆ نمونە مارکێتەکانە ئەو زیادە ڕۆی کە جەنابە باسیەکەیت هێنانە پێشەوەی شتەکانە دانانی دانانی کۆمەڵە موادی خۆراکیە لەبەر هەتاوە کە ئەمانە ڕێگە پێدراو نییە ئەمانە هەمووی سەرپێچیە لای ئێمە. کاک ڕێکان ئێستا هەڵمەتەکان دان ڕۆژانە چەند جار دەرەچن بۆ شوێنە گشتیەکان بۆی کە چاودێری و شوێنانە بکەن؟ بەڵێ لە بەیانیانە دە لیژنەمان هەیە بۆ ناو خودی ناو بازاڕ و و لە دوای نیوەڕانە چوار لیژنەمان هەیە بۆ شوێنەکان هەر هەر ڕۆژی و شوێنێک لەلایەن بەڕێز قەیمقام هەڵبژێرێت پشکنینی تاو بۆ بۆ شوێنان ئاکرێت زیاتری کارگەی شیرینیەکان و دروستکردنی خواردەمەنیەکان و هەموو ئەو شوێنانە ئەگرێتەوە کە هەڵمەتیان بۆ ئەکەن فڕنی سەمونەکان نانەوخانەکان هەموو ئەوی کە ڕەبتی بە ژیانی هاوڵاتیانەوەیە ئەم لیژنانە سەردانی ئەکات. زۆر زۆر سپاس کاک ڕێکان. میرەبان گەر لەگەڵم بمێنیتەوە دەمێ ئەو دیمەنانەتان پیشان بەم کە بەشێک لەو کەلوپەلانەی کە لە ئێستادا دەستی بەسەردا گیراوە ئەمانە و دیمەنانەن هەڵبەت لێرە چەندەها کەلوپەل لێرەیە کە هەندێکیان با بڵین بەسەرچوون و هاوکو ئاماژەی بەگەر کابڕێکی بڕی تۆن و نیوێک خورما دەستی بەسەردا گیراوە کە لەژێر پشکنیندا دەرنەچووە و ئەوەی کە لێسە دیمەنەکاندا دیبینن هەندێکیان بۆی خراپبوونی مادەکانەوەی هەندێکیان بەهۆی بەسەرچوونی ئەو مادانەوەی کە لێرە دەستی بەسەردا گیراوە وەروەها هەڵبەت ئەمە بەشێکی کەمێتی کە لێرە دەستی بەسەردا گیراوە و بڕێکی زۆر لە میوە لێرە دەستی بەسەردا گیراوە کە یعنی میوەکان خراپ بوون و لەلایەن لیژنەکانی قایمقامیەتەوە دەستی بەسەردا گیراوە دەبێ بەشێکی دیکەی دیمەنەکانتان پیشان بەم هەر کاک ڕێکان خۆشی لەگەڵمدا دەبێت ئەمە بەشێکی دیکەی ئەو میوانەیە کە لێرە دەستی بەسەردا گیراوە و ئەو ئەمە ئەو خورمایانەیە کە لێرە لە ژێر پشکنیندا دەرنەچوون و ینی کاک ڕێکان وڵا هەر گەر بۆم باس بکەی ئەمانە ینی خۆشکای ماوە بەسەرچوون لە گەنجینێکا دەستمان بەسەراگر ئەمە بڕێوە تەن و نیو خورمایەکە لە پشکنینا دەرنەچووە و هەموو شەوە شەو سەوزە میوانەیە کە دوێنێ لە هەڵمەتەکەی ناو بازاڕ هەمووی دەستی بەسەردا گیراوە. ئەمانە ڕۆژانە ئیشی ڕۆژانەمانە ئەم لیژنانە کە دەستی بەسەر ئەگرێت و مش زیاتر بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیانە بۆ یەکە هاوڵاتیان چیدی هاوڵاتیان ئەو مادە خراپانە بەسەرانە ساغ نەکەنەوە کە بەتەما بوون ساغی کەنەوە بەسەریان. زۆر زۆر سپاس دەکەم میرەبان ئەمە تەواوی زانیارەکان بوو سەبارەت بە هەڵبەتەکانی لیژنە بەشەکانی قایم قامێت وەروها دەست بەسەرداگرتنی ئەو مادە یاخود ئەو بەرهەمە بەسەرچوانەی کە لە نێو بازاڕەکاندا دەفرۆشرێن و هەڵمەتەکانیان چڕ کردوێتەوە ڕۆژانە چەندەها هەڵمەت و حملە دەکەن بۆ ئەوەی کە تەواو بۆ پاراستنی سەرۆماڵی هاوڵاتیان بۆ ئەوەی کە دووربن لە هەموو زەرەر و زیانێک. بەڵێ بڕوا سپاس بۆ تۆ سپاس بۆ میوانەکەت دەست خۆش.